پێش خەریو جووری ئەمەلیاتی کە لایەنە سیاسیەکان پێچیان هێناوە بەداخەوە دەبوایە یەکەم کۆبوونەوە بڕیاری تێدا بدرێت نەک لە یەکەم کۆبوونەوە گفتوگۆ بکرێت ئێستا ئەم مەتبەخە سیاسی پێکهاتووە بۆ بڕیار نییە بۆ گفتوگۆیە لە کاتێکا شەش مانگ لە پێشوو ئێستادا گفتوگۆی سیاسی بەردەوامە بۆ ئەوەی ئەم مەتبەخە سیاسیە کە نوێنەری هەموو حیزب و سیاسیەکانی تێدایە کە ئێستا لێرە ئەو ئەندام پەرلەمانانە لێرە لە بەردەمتانە نوێنەری ئێمە لەوێدایە دواهەمین دەرفەت دواهەمین مەوقیف بۆ نوێنەرەکانی ئێمە بۆ حیزبە سیاسیەکان بریتیە لە کۆبوونەوەی بەیانی کە ئەگەر کۆبوونەوەی بەیانی ئەم لایەنە سیاسییانە نەگفتوگۆ بگەونە ڕێککەوتنێکی واژۆ و نووسراو ئەوە باشە نەکەوتنە ڕێککەوتنێکی واژۆ و نووسراو ئەو کاتە لیژنەی یاسایی راپۆرتەکەی خۆی پێشکەشی سەرۆکایەتی پەرلەمان دەکا دوازار دوا بڕیار بۆ دەستەی سەرۆکایەتی پەرلەمانە بۆ دانان و دانەنانی جەلسەی پەرلەمان ئێمە ئەم دەرفەتە دێن بە حیزبەکان من ئەگەر بڕوام بە هەموار یاسای سەرۆکایەتی هەرێم نەبووایە 23 حوزەیران نەدەهاتمە ناو کۆبوونەوە و هەفتەی پێشوو نەدەهاتمە کۆبوونەوەی لیژنەی یاسایی و ئەم ڕۆژ ئامادە نەبووم بە بەشداری مناقەشەی راپۆرتەکەمان و تەوحیدکردنی راپۆرتەکانمان کردووە هەر چوار پرۆژە یاساکەمان تەوحید کردووە لە راپۆرتێکا بەڵام بەرزکردنەوەکەی بەجێ هەڵین بۆ سبێنێ هیوادارین سبێنێ لایەنە سیاسیەکان بە جدی بگەنە سازان من هەلێرە بووم هیچ بەس تەنها هیوادارین سازان نا هەر مناقەشەی ئالیات بوو نەهاتنە سازان ئەوە پەرلەمانی کوردستان ڕێکاری یاسای خۆیان کردووە هیچ فشارێک نیە لەڕێی ئێمە ئەمە هیوادارین حیزبەکان بگەن بە سازان بەپێی هەواڵەکانی ئێمە هەوڵەکان چڕووپڕتر بۆتەوە نەرمی نواندن هەیە لە هەموو لایەنەکان هیوادارین پەرلەمانی کوردستان چۆن یارمەتیدەری حیزبەکانە حیزبەکان یارمەتیدەری ئێمە بن بەڵێ ئەوەی کە جۆتان لێ بۆ کۆنگرە